نزیکەی مانگێک بەسەر ڕووداوی ئاگرکەوتنەوەکەی بازاری لەنگە فرۆشانی کەرکووک تێپەڕ بوو. ئەمە جموجۆڵی ئێستای بازارە سوتاوەکەیە. بەشێک لەو دوکان و عارەبانە چیانەی کە لوپەلەکانیان سوتاو زیانیان پێگەیشت گەڕاونەتەوە سەر کار، بەڵام بەشێکی تریان ئاگرەکە بە جۆرە زیانی پێگەیاندن نەتوانن دەست بە لەنگە فرۆشی بکەنەوە. کاسبکارانی لەنگە فرۆشانی کەرکووک کرێچی مولکی حکومەتن، داوا دەکەن حکومەت قەرەبووی زیانەکانیان بۆ بکاتەوە. تەماس کارەبایی بوو، ینی ئیتر قەزا و قەدەرە، ینی خوا تاوی زمانەکە ئینشەڵە. وەڵاهی ئێمە لە شورتا ناومان نووسی بوو، چمانە مەحکەمەش وتمان قەزا و قەدەرە و تەماس کارەباییە. ئەیتر چی من شوانەکەم شم سوتاوەڵاوە تازە تەعمیرم کردووە. داواکەن لە حکومەتی بەغا و مححافظە و بەرلەمان بن تعویز او خمان كان او ملكي ان حكمت ان بلديه بلديه كركوكه بو بو كيو عمك بو بحكمتنا مركز بو خمان نيويا تعبير بس بحكمته او خمان بكري دانشتنا تواوي او كاسب كاراني للروداوي اجر كوت نوكي لانغ فروشان زيان يان بركوت ناويان للاي بوليسو داد جا تومار كردوا بو قربو كردوا برغيلي شهرستاني كركوكيش كوي زيانا كاني اجر كوت نوكي بنوسراو ئاراستەی ئیدارەی پارێزگا کردووە، بەڵام تا ئێستا هیچ بڕیارێک نییە بۆ قەرەبووکردنەوەیان. مۆزۆ تاویز لای ئێمەنیە، مۆزۆ تاویز لای مححافظەیە، خۆیان خاوەنی دوکانەکان و عربانەکان خۆیان ئەینووسن عریزە لەگەر مححافظە بۆ تاویزە و شتانە. ئێمە ناردمان بە کتاب هەمووی تهدیدمان کردووە، ئیتر سبب یاگرەکانش تهدید دەبێت لەگەر خەبیر عەدیلە جنایییە. ئەنجامی لێکۆڵینەوەکانی دەستگا ئەمنیەکانی کەرکووک دەری خستووە. ڕووداوی ئاگرکەوتنەوەکەی بازاری لەنگە فرۆشانی کەرکووک بۆ شۆرتی کارەبا دەگەڕێتەوە، کە بەهۆیانەوە شەش دوکان و دە مێز و عارەبانە سوتان و دە دوکان و 21 عارەبانە و مێزی لەنگە فرۆشی لە سوتان ڕزگار کران. ئاسۆ ئەحمەد، کورسات نیوز، کەرکووک.